دەچمەوە باوەشی خاکی ماوەی 9 ساڵە لە ساڵیادی تیرۆرکردنەکەیدا لەلایەن گۆڤاری لڤینەوە خەڵاتی شەهیدی قەڵەم سۆرانی مامە حەما بۆ ڕۆژنامەگەری بە شێوەیەکی ئاسایی دابەش دەکرێت بەڵام ئەمساڵ یەکێک لە وێنەکانی کاتی دابەشکردنی خەڵاتەکە زۆرترین ڕەخنەی لەناو تۆڕە کۆمەڵایەتیەکاندا لێکەوتۆتەوە وەك لە وێنەکەدا دەبینرێ شاناز ئیبراهیم ئەحمەد نۆیەمین خەڵاتی سۆرانی مامە حەما بۆ ئازادی ڕۆژنامەگەری دەبەخشێتە مەسعود عەبدولخالقی نووسەر و ڕۆژنامەنووس و بەرپرسی دەستگای ستاندەر کە بەرلەماوەیەک لە هەولێر دەستگیر کرا دوای بڵاوبوونەوەی ئەو وێنەیە بەشێک لە ڕۆژنامەنووسان و هاوڵاتیان ڕەخنەیان لە بەرپرسانی گۆڤاری لڤین گرتووە بەوەی بە چ پێوەرێک شاناز ئیبراهیم ئەحمەدیان دەستنیشان کردووە بۆ ئەوەی خەڵاتەکە پێشکەش بکات ڕۆژنامەنووسێک ئەم کارەی گۆڤاری لڤینی بە گاڵتەجاری میدیای کوردی لە قەڵەمداوە و نووسیوێتی چۆن دەکرێت کەسێک دیاری بکرێ خەڵاتی ئازادی ڕۆژنامەگەری ببەخشێت لە کاتێکدا ئەو کەسە بەهۆی بڵاوبوونەوەی راپۆرتێک لەسەر گەندەڵیەکانی سکاڵای لەسەر ڕۆژنامەنووسێک تۆمار کردووە مەبەستی ڕۆژنامەنووسەکە سکاڵای بنەماڵەی شاناز ئیبراهیم ئەحمەدا لەسەر کەناڵی NRT بەهۆیەوەی ساڵی رابردوو NRT لە راپۆرتێکیدا بەشێک لە گەندەڵیەکانی ئاشکرا کردبوو ڕۆژنامەنووسێکی دیکەش سەبارەت بە وێنەکە نووسیوێتی لە جیاتی ئەوەی شاناز ئیبراهیم ئەحمەد دەست بخاتە دەستی دایکی سۆرانی مامە حەمە و خەڵاتی ڕۆژنامەگەری دابەش بکات باشترە دەست بخاتە دەستی دایکی ڕۆژنامەنووسی تیرۆرکراو کاوەگەرمیانی و بکوژەکانی ئاشکرا بکات کە لە پەنادەستی دان هاوڵاتێکی دیکەش باسی لەوە کردووە ئەو کارە چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئەوەی ماوەیەکی دیکە لە هەولێر ئەندامێکی سەرکردایەتی پارتی خەڵاتی کاوەگەرمیانی بۆ ڕۆژنامەگەری کوردی پێشکەش بە ڕۆژنامەنووسێک بکات زۆربەی ئەو کەسانەی ڕەخنەیان لە وێنەکە گرتووە باسیان لەوەش کردووە حیزبەکەی شاناز ئیبراهیم ئەحمەدیش دەستی هەبووە لە پێشێلکردنی مافی ڕۆژنامەنووسان ئەوە لە کاتێکدایە ناوبراو بەرامبەر بە پێشێلکاریەکانی حیزبەکەی بەرامبەر بە ڕۆژنامەنووسان بێدەنگ بووە هەر بۆیە شایستە نییە وەها کەسێک خەڵاتی سۆرانی مامە حەما پێشکەش بکات ڕەخنەگران هەر بەوەوە نەوەستاون بەشێکیان ڕەخنەیان لە خودی مەسعود عەبدولخالق وەرگری خەڵاتەکە گرتووە و پێیان وابووە نەدەبوو خەڵاتەکەی لە دەستی شاناز ئیبراهیم ئەحمەد وەربگرتایە هەروەک چۆن زۆر جار لە وڵاتانی دیکەش نمونەی هاوشێوە هەبووە و وەرگری خەڵاتەکان ئامادە نەبوون خەڵات لە دەستی کەسانێک وەربگرن کە لە ڕووی مافی مرۆڤەوە کارنامەیەکی باشیان نییە